مسەفا گیان. ئینە زەفتێژنیەنە عوسمان و جەمیل وزی سەر خوا تۆ پاسە دیارافرەڵی نادەسۆ گەرەک تا ڕاندەگی فێربیا بلی چۆپی گیری ستارتەکەی دەوەنە مدرە بایمان و شادە تێبار و وەڵێنێ وای گیان وەی مسەفا گیسیانە ئیسە ملوڕانە ڕەخوا RPG ئەمە تەخنی برادێ حرمشۆ گیسیۆنە خاستەقیانەکەم گێرە گۆش گێرە پێ من یەوەندە تەماشۆ دەندەی مەکەنە وەختێ دەندەفا وزوش دماچەنی ئەی جوڵانەمی جوانە بەرژماری وەزیرە بەری دما نێش ئەکسوزەکی کورە دندەکەڵ فاڕە دەیلامە جازانم تۆ بە گۆش گێرە پێ من گۆش گێرە پێ من یێواژ قاج وزی دەست وزی سەرش بە نازونوزە و فاڕیش وزیش دەندەعقا بخات دپانەن یای گازەرە جیای کەلاجی سەرە ماوەری گۆش گێرە بزانێ من ماچوو یۆنا پشتی شو یۆنا ماچی باوە زورە دوێژ دۆچوو خاسا مسەفاینە چەنێ مدرنوشەوە ئەی جوڵاواچە هۆش ڕەحت و خۆشتر بدرۆوێ